کاک شێخ نەهرۆ کەس نەزانی ئاشقانی پێڕەوی پێغەمبەرن بۆیە خێڵی غەوس کەریمم تاکو ماوم خۆشەوێ غەوس محەممەد سوڵتان محەممەد خەنجەری دەستی ڕەسوولی سەروەرە پیری تازە ساحبی تاج و کڵاوم خۆشەوێ کاک شێخ نەهرۆ سینەکە و لۆخکە و بیدە لە کەرکوو بیدە لە مەرخە و پیری شارەزور هەر هاوارەکەم شا عەبدولکەریم شاهی کەس نەزان ئاگادارۆ بێ پیرەکەی ولیان هیمەتی حەزرەت حەزە شاقادر گشت هاوار بکەن حەزرە شاقادر ئەولادەی غەوس کەریم پیری مهاجر شاهی تەبڕەش هیمەتێ بابێ هەر وەک سەر ئوستای شای بەدر و حونێن دایم حاضرە سوڵتانم حوسەین لە شای خەڵوەکێش بەدر و سەقەلەین بابای تاهرە غەوسی کەس نەزان لە کاتێک بازی هەر خوا یا ڕەحیم کاک نەهرۆ بە شمشێر بمڕن جنجن کەن ڕەقیم هەر هاوارەکەم سوڵتان غەوس کەریم بابای شێم حەمە و غەوسی کەس نەزان ذکری دەروێشان الله سەمەد هەر خوا گەورەیە الله ئەحەد بە یەک نەزەر ئەحمەد سا دەروێش هاوارکەن سوڵتان محەممەد بابای نەهرۆیە غەوسی کەس نەزان پێم بەسەرگەزان جادارەکەی تۆ دۆستی دڵشادە و دوژمن ڕەنجەڕۆ دڵسۆزی دینە هەر کاکە نەهرۆ خوایە لەبەر خاتر ئەعجازی قورئان شێخ نەهرۆ خۆش بێ بۆ ناو دەروێشە ئامین ئامین